دووبارە سڵاوتان لێبێ ئەزانم هیوادارم هەموو کاتتان دروست باش بن سڵاو لێبێ لیندا سڵاو لێبێ ڕاسان چۆنیت؟ سڵاوتان لێبێ بینەران تۆ تەندروستی چۆنی چۆنە باشم پەتاشم هەیە بەڵام قەینا باشتر بووی ئە، وەڵاهی هە- ئەکرێ بڵێم وەکو دوێنێم هەر هەستەکەم سەوتە باشتر بووە ئیشەڵا باشتریشە بی هەر شتێک تەندروست باشتر باش بووم بی شتێک ئیشەڵا باشتر بووم ئا ئیشەڵا ئەویش تێپەڕێ هەموو شتێک کاتییە پێویست ناکا خۆمانی دەی پێ خوا هەر بخەینە لەش ناو ساغ بی جێگاوە. عەیبە نییە ماشەڵا لەوێ سەوتیشە عەیبی نییە و خۆشە عەیبی نییە هەر لەش زۆر ساغ بی سپاست ئیشەڵا دەکەم هەر بینەران بێزار نەکەم بە سەوتەکەم سەوتم زۆر نووساوە. نا سەوتە عەیبی نییە سەوتە زۆر باشە زۆر باشە هیچ عەیبی نییە بابەتی ئەمڕۆمان لەسەر چییە لیندا؟ بابەتی ئەمڕۆمان سەبارەت بە مناڵی بلوریە بەڵێ. ئینجا مناڵ یەکێکە لە چینە زۆر زۆر گرنگەکانی کۆمەڵگا چونکە داهاتووی ئێمەیە مناڵ کە چۆن پەروەردەی بکەی بەو شێوەیە ئەبێ کە گەورە ئەبێ هەر چۆنێک هەڵسکەوتی لەگەڵا بکەی لە گەورەیە یا کاردانەوەی هەڵسکەوتەکانی تۆ ڕەنگەداتەوە تایە ئەجا ئەمڕۆ باسی مناڵی بلووری ئەەکەین زۆر کەس هەیە دایک و باوکان لەوانەیە حەزرەتێک لە دڵیان بێ کە مناڵێکیان هەبێ لەوانەیە کێشە لە دایکەکە بێ یان لە باوکەکە بێ بە بۆنەی ئەوەوە نەتوانن مناڵ بخەنەوە ئینجا زانست ڕۆژ دوای ڕۆژ پێشەکەوێت تێگەشتن لە هەر بابەتێک بەرنە تێگەشتن لەوەی کە مناڵ چۆن دروستە بێ بە دوایە ئەتوانرێت چارەسەرێک بۆ هەر کێشەیەک بدۆزرێتەوە بەرمنە مناڵی بلوری بۆ ئەو کەسانەیە کە پیاوەکە یاخود خانمەکە کێشەیەکیان هەیە کە مناڵیان ناتوانێ ببێ لە دەرەوە لە تاقیگە بە شێوەیەکی زانستیانە مناڵ دروست دەکەن و دوایەوە ئەیخەنەوە ناو ڕەحمی دایکەکە ئەمجا ئەمڕۆ بە تێر و تەسەلی باسیەکەین چۆن ئەو شێوازە ئەکرێت. بەڵێ جا زۆر دایک و باوک هەیە لەوانە بۆ ماوەیەکی زۆر بێت عەوداڵ بن بە دوای ئەوەی کە مناڵێکیان بێت دە ساڵ 20 ساڵ زۆر زۆر چیرۆکمان بیستووە کە مناڵیان ناوێ بەهۆی بە هەر هۆکارێکەوە بێ کە هۆکاری دایکەکە بێت یاخود باوکەکە بێت یاخود هەردوو لایان بێت جا ئەمڕۆ ئەگەر تۆ یاخود هەر کەسێکی خۆت یاخود هەر کەسێکی خێزانەکەت تا ئێستا بیری لەوە کردبێتەوە مناڵی بیەوێ مناڵی بلوری بخاتەوە ئەمڕۆ لەگەڵمانا بێ لەبەرەوەی جوابی هەموو پرسیارەکانتان ئەینەوە لە ئەمڕۆیە پێتان ئەڵێین ئایا مناڵی بلوری باشە یا خراپە ئایا تێچووی مناڵی بلوری چەندێکە ئایا ڕێژەی سەرکەوتنی مناڵی بلوری چەندێکە ئایا ئەکرێ مناڵی بلوری بۆ هەموو کەسێ بکرێ ئایا ئەم پرۆسەیە هەر کەسێ بێت بڵێ من حەزەکەم مناڵێکی بلوریم ببێ بۆی جێبەجێیەکەن یاخود هەنێ تاقیکردنەوە و هەنێ فەحسی پێشوەختە هەیە ئەبێ بۆی بکرێ جا ئەمڕۆ بە ورد و درشتی لەسەر مناڵی بلوری ئەڕۆین و جوابی هەموو پرسیارەکانتان ئەیەینەوە لەسەر مناڵی بلوریش. ئینجا ڕاستان وەکو ئەوەی باست کرد یەکێک لە خاڵەکان ئەوەیە کە ئایا هەر کەسێک بیەوێت ئەتوانێت مناڵی بلوری دابنێت زۆر کەس هەیە بە بۆنەی ئەوەی کە ئەیەوێت مناڵەکەی کچ بێت یاخود مناڵەکەی کوڕ بێت پەنا باتە بەر مناڵی بلوری بە بیرکردنەوەی من ئەو شتە زۆر زۆر غەڵەتە بەڵام لێرە بەوردی جوابی ئەینەوە بزانین ئایا ڕێژەی داواکردنی ئەم شتە تا چەندێک زۆرە لەگەڵ پزیشکی پسپۆڕە ئینجا هەر لە باسی مناڵە بمێنینەوە چەند هەواڵێکمان ئامادەیە وەکو هەمومانەزانین مناڵ زۆر ئاڵودەی شاشە و ئەمانە بۆ بەتایبەت لە ئێستاە ئینجا هەواڵێکمان ئامادەیە با پێکەوە بینەری بین. هەواڵەکەمان ئەڵێت توێژینەوەیەکی نوێ ئاشکرای دەکات ئەو مناڵانەی لە تەمەنی زووەوە مۆبایلی تایبەت بە خۆیان پێدەدرێت لە مەترسییەکی زیاتری تووشبوون بە خمۆکی و قەڵەویدان. لە چوارچێوەی توێژینەوەیەکی هاوبەشی زانکۆی کۆڵۆمبیا و کالیفۆرنیا و نەخۆشخانەی فلادیفیا، توێژەران توێژینەوەیان لەسەر زیاتر لە 10,000 منداڵ کردووە کە خاوەنی مۆبایلی تایبەتی خۆیان بوون، دەرکەوتووە ئەو مناڵانە ڕێژەی تووشبوونیان بە خەمۆکی لە سا 31 زیاترە، لە هەمان کاتیشا ڕێژەی تووشبوونیان بە قەڵەوی لە سا 40 زیاترە و ئەگەری گیرۆدەبوونیشیان بە گرفتی کەمخەوی لە 62% زیاترە. توێژەران دەڵێن، تاوەکو لە تەمەنێکی زووتردا شاشە بخرێتە بەردەم منداڵ، مەترسی ئەم لێکەوت و ماکانە زیاتر دەبێت، بەڵام ئەو منداڵانەی ئەو خووڕەوشتەیان کەمترە، بە تەندروستییەکی باشترەوە دەژین، وەک چۆن کاتەکانیان بە وەرزشکردن و خەوێکی باش و گفتوگۆی کۆمەڵایەتییەوە بەسەر دەبەن. بەڵێ، بە گوێرەی دوایین ئاماری ڕێکخراوی تەندروستی جیهانی، لە هەر پێنج منداڵێکدا یەکێکیان بەدەست خەمۆکییەوە دەناڵێنن، ئەمەش لە کاتێکدا کە زیاتر لە 300 ملیۆن منداڵ لە جیهاندا تووشبووی قەڵەوین. بەڵێ ئازیزانم وەک لە هەواڵەکە ئاماژەی پێیە لە ئێستا لە هەر پێنج مناڵێکە یەک مناڵ بەدەست خەمۆکیەوە ئەناڵێنێت ئەمەش بەڕاستی ئەگەڕێتەوە بۆ پێدانی موبایل و شاشەی تایبەت بە مناڵەکان لە تەمەنێکی مناڵیە بۆ نمونە ئەگەر لە کۆڕ و کۆمەڵەیەکی ناخواردنێکی ئێوارەی خێزانیا بین دوو مناڵ هەبێت مناڵێکیان دانیشێت لەگەڵمانا یاری کات و پڕ چالاک بێت و قسە بکات و هاروهاج و عجولی بکات مناڵێکیشیان دانیشت بێت هیچ نەکات و هەر ئاوا پاڵ باتەوە و بێدەنگ بێت ئەم دوو مناڵە کامیان تەندروستن؟ بە دڵنیایەوە ئەو مناڵە تەندروستە کە هاروهاجی ئەکات و کە قسە ئەکات و هەڵەسێت و شتە ڕژێت ئەو مناڵە چالاکە ئەو مناڵە پڕ وزەیە بەڵام ئەو مناڵی کە شاشەی دراوەتێ و بۆ ماوەیەکی زۆر بە دیار موبایلێکی تایبەت و بە دیار شاشەیەکی تایبەتەوە دانیشێت سەیری هەر کارتۆنێ بکات یاخود هەر شتێ بکات بەو شێوازەی لێیە کە تووشی خەمۆکیە بێ هەواڵەکە ئاماژەی پێیە تووشی خەمۆکیە بن تووشی قەڵەوی ئەبن بەڕاستی ئەمانەش کاریگەریان هەیە بۆ داهاتووی مناڵەکە. بێگومان جا ئەوەی کە زۆر زۆر گرنگە لە مناڵا ئەوەیە کە گرنگی پێ بەیت ئەوە نییە یەکسەر شاشەیە بخەیتە بەردەمی بۆ ئەوەی سەرقاڵ بێت و کاتەکانی کاتەکان بۆ خۆت بمێنێتەوە نا ئەبێ بە شێوەیەک ئاراستەی کەیت کە چونکە ئەو مناڵە کە گەورە بێت کاردانەوەی ئەو کارانەی تۆ کردوتە ئەیکاتەوە ئینجا کە مناڵێک بەردەوام شاشەی لەبەردەما بێ جۆرێک لە کۆمەڵایەتی بوون لە دەستەیە جا هەر کەسێک لایەنی کۆمەڵایەتی زۆر زۆر لاواز بێت پێشکەوتنی کەمە بێتەوە چکە لایەنی کۆمەڵاتیەکە کە لە لایەنە زۆر زۆر گرنگەکان کە ئەمان پارێزە لە خەمۆکی ئینجا ناکرێ هەر کاتێک بمانەوێ مۆبایل دەینە دەست مناڵەکانمان ئینجا زۆر جار دایک و باوکان ئەبیستین ئەڵێن مناڵەکەمان بە بۆنەی مۆبایلەوە یان بە بۆنەی یوتوبەوە فێری زمانێکی تر بووە ینی بۆ شێوێڵەنا چۆن بڵێ شتێکی باشی وەرگتووە سوودێکی باشی وەرگتووە بەڵام ئەمە بەو شێوەیە نییە خۆشت ئەتوانی ئەگەر ڕۆژانە سعاتێکی بۆ دابینکەی بۆ ئەوەی کە فێری زمانێکی دیاریکراو بێت فێری بکەیت و خۆش لەگەڵیا فێر بۆیە ڕێگەی باشتر هەیە لەوەی کە مۆبایل بەکاربێنێت. لیندا مناڵ زۆر زۆر وریایە هەموو قسەیەکمان لێ وەرەگرێ یانی هەر وشەیەک لە دەمی ئێمەوە دەرچێ دایک و باوکان زۆر شارەزاترن لەم بارەیەوە یەکسەر مناڵەکە وەریەگرێت و ئەیڵێتەوە یعنی زۆر ئاسانە بۆ ئێمە کە بتوانین مناڵ فێری زمانێ بکەین فێری زمانێکی کەی بکەین لە جیاتیەوەی کە بە دیار شاشەیەکەوە بێت لە هەمان کاتا ڕاستە سوودی هەیە فێری زمانێ بێ بەڵام لە هەمان کاتا زیانیشی هەیە بۆیە توانین هەم خۆمان لە ژیانی 24 سەعاتەمانە سەعاتێ دوو سەعاتێ بۆ مناڵەکەمان دابین کەین بۆی بتوانین هەنێ شتی فێرکەین هەمووکو فێرکردنە هەموو وەکو یاریکردنیشە و لەو کاتە مناڵەکە هۆگرە بێ بە تۆ و شتێکیشی فێریەکەیت و یاریشی یاریشی لەگەڵاکەیت و مناڵەکە پرچالاکیە بێت و لە خەمۆکی و لە زۆر کێشەی دەروونی تر لە داهاتووە دوورەکەوێتەوە کە بەڕاستی هەر کێشەیەکی دەروونی کە لە ئێسەیا توشمانە بێت زۆرێک لە توێژینەوەکان ئەوەیان سەلماندووە کە ئەگەڕێتەوە بۆ مناڵیمان و توێژینەوەی تازەش هەیە کە دژی ئەم توێژینەوەیە بەڵام من وەکو خۆم قسە بکەم لەگەڵ ئەو توێژینەوەیان لەگەڵ ئەو توێژینەوانەیان کە ئەڵێت هەرچ کێشەیە کە لە ئێسەی تەمەنمانە دروست بێت پەیوەندی هەیە بە مناڵیمان بێگومان تۆ لەگەڵ کامیانای من لیندا؟ خۆم لەگەڵ ئەوەیام کە کەسایەتی دیاریکردن لە مناڵیەوە ڕوئەیا چونکە ڕاستە. مناڵ خۆی پەڕەیەکی سپیە ڕاستە کەسایەتی کەسەکان جیاوازە لەگەڵ بەرمنە ئێمە هەمومان لە یەک خێزانین بەڵام سەیرەکەی خوشکەکەم لە من جیاوازترە بەڵێ. لەبەرئەوەی کەسایەتی هەرێکێکمان کاردانەوەی بۆ کارێکی دیاریکراو جیاوازە یانی بە نمونە من ئەگەر لە مناڵیە توندوتیژیم بەرامبەر کرابێ لەوانەیە کە گەورە بم کەسێک دەرچم کە زوو توڕە ئەبم یاخود کەسێک دەرچم کە ئەسڵەن کاردانەوەم نییە بۆ شتەکان وە کەسێکی زۆ زۆ فەقیر داماو دەرچم یعنی ئەگەری هەیە لە هەردوو حاڵەتەکەیە تۆ کاردانەوەت بۆ ئەو توندوتیژی مناڵی بە جۆرێک بێت بۆیە تەندروستی دەروون یەکێکە لە گرنگترین بابەتەکان بە تایبەت لە مناڵیە کە پێویستە دایک و باوکەکان زۆر زۆر ئاگاداری بن تاوەکو مناڵەکە گاتە تەمەنی هەرزەکاریش کە تەمەنێکی زۆر زۆر هەستیارە. بەدڵنیایە جا لیندا بابەتی خەمۆکی و بابەتی دەروونی مناڵ تەوەرێکی زۆر زۆر دوور و درێژە و بەدڵنیایەوە پرۆگرامێکی تایبەتی پێویستە و هەر لە بابەتی خەمۆکیا بمێنینەوە لیندا توێژینەوەیەک لە زانکۆی کالیفۆرنیا توێژینەوەیەکی ئەنجاماوە کە ئەوەی ئاشکرا کردووە کە بەکتریای ڕیخۆڵە ئەکرێ هۆکارێک بێ بۆ هۆکاری توشبوون بە خەمۆکی جا با بەیەکەوە بینەری ئەم هەواڵە بین. بەشێک لە بەکتریاکانی ڕیخۆڵە لە منداڵدان لە منداڵاندا کاریگەرییان لەسەر دەرووندروستی منداڵ هەیە، ئەمە دەرئەنجامی توێژینەوەیەکی نوێی زانکۆی کالیفۆرنیایە لە ئەمریکادا. لە میانی توێژینەوەکەدا توێژەران سامپڵی پیساییان لە منداڵانی تەمەن دوو ساڵ وەرگرتووە، کاتێک گەشتوون بە تەمەنی شەش ساڵی پشکنینی لەرینەوەی موگناتیزی MRI بە مێشکیان کراوە. بە مەبەستی تێگەیشتن لەوەی چۆن بەکتریاکانی ڕیخۆڵە کاریگەری لەسەر دەروون و ڕەفتارەکانی مرۆڤ دادەنێن. ئەنجامی توێژینەوەکە دەریخستووە، ئەو مناڵانەی بڕێکی زۆر و جۆراوجۆرێتی زۆر لە بەکتریاکانی کۆئەندامی هەرسیان هەبووە، لە مەترسییەکی زیاتری خەمۆکیدا بوون، چونکە بەکتریاکان بە شێوەیەکی ناڕاستەوخۆ کاریگەرییان لەسەر گەشەی ناوەندەکانی جڵەوکردنی مێشک لە منداڵەکاندا هەیە. دکتۆر برێجیت کالاکان پسپۆڕی نەخۆشیە دەروونیەکانە لە زانکۆی کالیفۆرنیا و سەرپەرشتی توێژینەوەکەی کردووە، دەڵێت، گەشە و سەرهەڵدانی تیرە جیاوازەکانی بەکتریا لە ڕیخۆڵەدا بەشێکی پەیوەندی بە وەرگرتنی دەرمان و بەرنامەی خۆراکی ڕۆژانەی منداڵانەوە هەیە و جڵەوکردنیان دەکرێ ئەم مەترسییە کەم بکاتەوە. بەڵێ ئازیزانم وەک لە هەواڵەکەش ئاماژەی پێیە خەمۆکی لە مناڵانا زۆر زۆر هۆکاری گشتگیری هەیە یەکێک لەو هۆکارانەش کە بە گشتی باسی کرد بەکتریای ڕیخۆڵەیە کە زۆر جۆراوجۆری بەکتریا و جۆری جیاوازی بەکتریا هەیە لە ڕیخۆڵەی ئەو مناڵە دوو ساڵانەیە کە پیساییان لێوەرگتون و بۆیان دەرکەوتووە کە لە داهاتووە تووشی کێشەیەکی دەروندروستی بوون کێشەیەکی تەندروستی دەروونیان بوون کە بەڕاستی زۆر زۆر هۆکاری تر هەیە بۆ تێکچوونی تەندروستی دەروونی منداڵ هەم لە ڕفتاری خۆمانەوە هەم لە خواردنەوە هەم لە قسەکردنی کەسانی دەوروبەر و ئەو چالاکیانی ڕۆژانی کە بەرامبەری ئەکرێ بۆ نمونە مناڵ هەیە لەوانەیە لە تەمەنیەوە لە ژوورێکەوە قەتیس بکرێت و بگیرێتەوە نەچێتە دەرەوە ئەمە کاریگەری بۆ ئەو دروستەکە کە بڕوا و سیقەی بەخۆی نەمێنێ بۆ داهاتووی زۆر زۆر هۆکاری تریشمان هەیە وەکوتمان بابەتێکی زۆر گشتگیرە و بەرنمەیەکی تایبەتی پێویست ڕاستە ئەنجا لەوە بۆمان دەرەکەوێت کە بابەتی دەرونی بابەتێکی زۆر زۆر فراوانە یانیوا بە ئاسانی باس ناکرێت بەڵام ئەوەی کە گرنگە ئێمە بزانین کە چۆن ئاگامان لە مناڵەکانمانە بێت چونکە ئەوڕۆ هەموو پرۆگرامەکەمان تایبەتە بە مناڵ و مناڵی بلوری چونکە زۆر لە دایک و باوکان زۆر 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 بە حەسرەتن بۆ ئەوەی کە مناڵێکیان هەبێ ئینجا هەر سەبارەت بەوە بە مناڵی بلوری هەواڵێکمان ئامادەیە. لێکۆڵینەوەیەکی شیکاری نوێ ئاشکرای دەکات، ساڵانە سەدان هەزار خێزان سوود لە میکانیزمی مناڵبوون بە بلوری وەردەگرن بۆ خستنەوەی وەچە. بە گوێرەی لێکۆڵینەوەیەکی شیکاری نوێ زانکۆی واڵس لە ئیستوراڵیا، ساڵانە زیاتر لە 500 هەزار منداڵ بە بلوری لەدایک دەبن و ئەم میتۆدە هاوکارێکە بۆ مامەڵەکردن لەگەڵ گرفتەکانی نەزۆکی لە پیاوان و خانماندا، بە جۆرێک تەنها لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ساڵانە زیاتر لە 90 هەزار کەیسی منداڵبوون بە بلوری تۆمار دەکرێت. ئەم میتۆدە سوودێکی زۆری بۆ گرفتەکانی پەیوەست بە پرۆسەی دەرپەڕاندنی هێلکە و گرفتی بەساڵاچوونی خانمان هەیە، لە هەمان کاتیشدا بۆ ئەو پیاوانەی گرفتی نەزۆکیان بەهۆی خراپی کوالێتی سپێرم و کەمی ژمارەیانەوە هەیە، دووبارە بووە بە ستانداردێکی جیهانی بۆ مامەڵەکردن لەگەڵ ئەو گرفتانەدا، تەنانەت لەو حاڵەتانەشدا کە هۆکاری نەپیتانی هێلکە و نەزۆکی نەزانراوە. بەڵێ، جا بە گوێرەی دوایین ئامار و بڵاوکراوەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی، نزیکەی 10% بۆ 15% ی کەسانی پێگەشتووی تەمەن 15 بۆ 49 ساڵ لە جیهاندا بەدەست نەزۆکییەوە دەناڵێنن. ئینجا ڕاسان گەر باسی مناڵی بلوری بکەین مناڵی بلوری شێواز و هەروەکو وتم تێگەشتن لە هەر بابەتێک دوای ئەوە چارەسەری بۆ دۆزرێتەوە دوای کە پزیشکان تێگەیشتون کە مناڵ چۆن دروست ئەبێت ئینجا دوای ئەوە بە دوای وەڵامێک گەڕاون بۆ هەر کێشەیەک لە لەم دوو کە لەم دوو شتێک کە مناڵی لێ دروست دەبێت جاوەی بەدەستمەوەی تۆپێکە کە وەکو لێک چواندنێک لە هێلکەی خانمێک کە لە دەرەهێندرێت ئەخرێتە تاقیگەوە بەڵێ ئەخرێتە تاقیگەوە ئیتر دوای ئەوە سپێرمی پیاوێکیش ئەهێنن کە چەند دانەیەک لە ژێر مایکرۆسکۆبا کامیان لە هەمووی باشتر بێت. ئەمەیان ئەهێنن پیتاندنی پێ ئەکەن باشە ئەجا دوای ئەوە دوای هەر پیتە دوای ئەو پیتاندنە سێ بۆ چوار ڕۆژ چاوەڕێ ئەکەن بە پرۆسەیەک پێی دەوترێت fertilization واتە یەکگرتنی هێلکە و سپێرمەکە ئەجا دوای ئەوە ئەیخەنەوە ناو منداڵدانی ئافرەتە خانمەکەوە دوای ببوورە پێشت ئەبڕم لەم هەنگاوەیە کە پێشەوەی بچێنرێتەوە لە منداڵدانی خانمەکەیە پێش ئەوە کۆمەڵێ پشکنینی تایبەتی هەیە بۆی ئەکەن کە سێرەکەن بزانن هیچ کێشەیەک هەیە لە کرۆمۆسۆمات و جیناتی ئەم هێلکەی کە بە تایبەت پیتێنراوە ئەگەر هەر کێشەیەکی هەبێت ڕاستەوخۆ لا ئەبرێت و ناچێنرێت لە منداڵدانی دایکەکەیا بەڵام ئەگەر کێشەی نەبێت دوای ئەوە ئەچێنرێت. بێگومان ئینجا ئەوەی کە گرنگە هەروەک لە سپێرمەکەشا کە لە ژێر مایکرۆسکۆپا سەیری ئەکەن کامەیان لە هەمووی باشتر بێت چالاکتر بێت ئەمەیان هەڵەبژێرن وە لە هێلکەکەشا پێش ئەوەی پیتاندنەکە بکەن وەکو خۆت وتت پشکنینی تایبەت دەکرێت بۆ هێلکەکە خۆی لەوەی کە ئەو ئیشە ئەکرێ بۆ ئەوەیە کە باشترین هێلکە و باشترین سپێرم هەڵبژێرن بۆ ئەوەی کە پیتاندنەکە بکەن بۆی ئەگەری سەرکەوتن زۆر بەرزتر ببێتەوە بۆ هەر ئینێک ئینجا گرافیکێکمان ئامادەیە سەبارەت بە مناڵی بلوری و کە یەکەمین حاڵەتی مناڵبوون بە بلوری لە ساڵی 1970 لە بەڕیتانیا تۆمار کراوە کە چەند ساڵێ پێش ئێستا بووە یەکەم حاڵەت ئەو کاتە وەریگرتووە ئنجا تاوەکو ئێستا زیاتر لە 17 ملیۆن مناڵ بەهۆی ئەم ڕێگەیەوە لەدایک بوون لە هەموو جیهانا. جا لیندا لە ساڵی 1978 یەکەم مناڵ کە بەم ڕێگەیە لەدایک بوو یەکەم هەنگاو بوو بۆ ئەوەی کە تاقی بکەنەوە بزانن ئەم ئەم مناڵی بلوریە سەرکەوتوو ئەبێ یاخود نا ئەو کاتە کچێکی جوان لەدایک بوو وابزانم ناوەکەیم غەڵەت نەبێ ناوەکەیم بیر چۆتەوە بەس با ناوەکەی بە غەڵەت نەڵێین دوایی بەڵام تا ئێستا ئەژی خۆشبەختانە و مناڵە تا ئێستا لە ژیانایە و مناڵ نەماوە ئێستا گەورە بووە ماشەڵای لێ یانی موالیدی 78 بەڵێ تا ئێستا لە ژیانایە و کچێکی جوانی لێ دەرچوو و زۆر تەندروستیشە خۆشبەختانە ئەوە کە یەکەم هەنگاوی گەشەکردنی مناڵی بلوری بووە. ڕاستە ئینجا گرافیکی دووەممان ئەگەر هاوکارانم یارمەتیم بەن گرافیکی دووەمان باسی لە تێکڕای تێچووی مناڵی بلوری چوار بۆ پانزە هەزار دۆلارە کە مناڵێکی بلوری بمانەوێت دایک و باوکان ئەگەر کێشەیەکیان هەبێت لەوەی کە مناڵیان نابێ تێچوەکەی چوار چوار بۆ پانزە هەزار دۆلارە و ڕێژەی سەرکەوتن مناڵبوون بە بلوری 20 20 بۆ چلە یانی 20% بۆ 40 ئەگەری سەرکەوتنی مناڵی بلوریمان هەیە. زۆر ڕاستە دەست خۆش جا هۆکارەکانمان هەیە ئەگەر هۆکارەکانمان پێ بڵێیت. بەڵێ جا کۆمەڵێ هۆکاری جیاواز جیاوازمان هەیە بۆ ئەوەی کە دوو هاوسەر دوو دایک و باوک مناڵیان نەبێت بۆ نمونە نەزۆکی نەزۆکی پێ ئەوترێ کە نەزۆکی لە پیاوان و لە ئافرەتانیشا ڕوئەیات ڕێژەکەی لە سە چل بە لە سە چلە واتە لە هەردووکیانە وەکو یەکە یانی ئەوەیەک نییە بڵێین ڕێژەیەک نییە بڵێین کە لە خانمانە زیاترە یاخود لە پیاوانە زیاترە نا لە خانمانە زیاتر نییە ڕێژەکە چل بە چلە و یەکسانە و لە سا بیستیشی ڕێژەکە ئەگەڕێتەوە بۆ ئەو ئەو هۆکارانەی کە نەزانراون واتە هیچ هۆکارێک نییە نە کێشە لە خانمەکەیا هەیە نە کێشە لە پیاوەکەیا هەیە لەو کاتەیە هۆکارەکەی نەزانراوە لە سا بیستی ئەگەڕێتەوە بۆ ئەو هۆکارانە و لە سایە چلی بۆ پیاوەکە و لە سایە چلی بۆ خانمەکە جا ئەو لە سایە چلەی کە لای خانمەکەیە کۆمەڵێ هۆکاری جیاواز جیاوازی هەیە بۆ نمونە کۆنیشانەی فرەکیسی هێلکەدان کە ناوە عیلمەکەی PCOS پێ ئەوترێ ئەمە چییە؟ ئەمە لەم کاتە کۆمەڵێک کیس لە منداڵدانی ئافرەتەکە لە منداڵدانی خانمەکە دروستە بێت کۆمەڵێ هۆکاری هەیە بەرزبوونەوە و نزمبوونەوەی ئاستی هۆرمۆنەکان، گۆڕینی ژیانی کەسەکە، تێکچوونی ئاستی هۆرمۆنەکان و بۆ نموونە ئەو کە ئەو خانمەکەش لەو کاتە کۆمەڵێ نیشانەی تووشە بێ بۆ نموونە زۆربوونی موو لە هەمان کاتا دروستبوونی زیپکە و زۆرەها زۆرەها نیشانەی تری جیاواز جیاواز و لە هەمان کاتیشا هۆکارێکی تر وەک ئاماژەم پێیا ناڕێکی ئاستی هۆرمۆنەکان و چالاکی ڕژێنەکان. ئێمە بۆ ئەوەی کە ئافرەتێک، بۆ ئەوەی خانمێک هێلکە دروست بکات، پێویستمان بەوەیە هۆرمۆنەکان لە ژێر مێشکە ڕژێنەوە ئاماژەی بۆ بنێرن بۆ خانمەکە بۆ ئەوەی هێلکە دروست کات. بەڵام ئەگەر ئەم هۆرمۆنە تێک بچێت، ئەو کاتە هیچ ئاماژەیەک نییە بۆ ئەوەی هێلکە دروست بێت، ئەو کاتە هێلکە دروست نابێت. ئەگەر هۆرمۆنەکە زۆر بەرز بێ هەر کێشەیە. ئەگەر هۆرمۆنەکە نزم بێ هەر کێشەیە. ئەگەر هۆرمۆنەکە بەرز بێ. کێشەی بۆ دروست ئەبێت و زووشی ئەبێتەوە. بەڵام ئەگەر هۆرمۆنەکە نزم بێ ئەو ئەو کاتە هێلکەکە گەشە ناکات و هێلکەکە ناتوانێت گەشەی تەواوەتی خۆی بکات و بۆی دروست نابێت. یاخود گەشەی ناوپۆشی منداڵدان لە دەرەوەی منداڵدان واتە ئاسایی خانمێک ئەبێت ناوپۆشی منداڵدانی گەشە بکات لە ناو خۆیان بەڵام ئەگەر ئەگەر لە بۆ نمونە لە دەرەوەی منداڵدانە گەشە بکات ئەو کاتە ئەبێتە هۆی گرتنێکی جۆگەکە و یاخود با بڵین ڕێگە بۆ سپێرم ناهێڵێتەوە بۆی کە بتوانێت بگاتە لای هێلکە و شوێنی خۆی بگرێت و ئەو کرداری کە باسمان کرد ئەنجامی بات. لە هەمان کاتیشا نەخۆشە گوازراوەکان کە لە ڕێگەی سێکسەوە ئەگوازرێنەوە. کۆمەڵێ نەخۆشی هەیە کە بە ناڕاستەوخۆیی کاریگەری ئەکاتە سەر نزمبوونەوە و بەرزبوونەوەی ئاستی هۆرمۆنەکانمان. لەم کاتەشا ئەمیش هەمان هۆکارە بۆ ئەوەی کە خانمێک نەتوانرێت هێلکە بە تەواوەتی دروست کات و تووشی نەزۆکی ببێت. هەڵکشانی تەمەن و گوشاری دەروونی. جا لەگەڵ هەڵکشانی تەمەنا ڕێژەی هۆرمۆنەکان کەمەبێتەوە و ڕێژەی دروستبوونی هێلکەش کەمەبێتەوە بە هەمان کاتیش لە کاتی دەرونیە لە کاتی بۆ نمونە کەسێک سترێس و زۆر قەلەق و ڕاڕایە کۆمەڵی هۆرمۆن بەرزەبێتەوە کە کۆمەڵی هۆرمۆنی ترمان بۆ نزمەکاتەوە ئەمیش بە هەمان کاتە ڕاستە بڵێ جا ڕاستان لەگەڵ هەڵکشانی تەمەە سوڕی مانگانە وەستێ کە ترەوەش وەستا تەواو ئەنی کەسەکە ناتوانێت مناڵ بخاتەوە بۆیەوە شێکێک لە هۆکارەکانە کە کەسەکە ناتوانێت مناڵ بخاتەوە بالضبط ڕاستە جا لە هەمان کاتیشا کە زۆر لە ئێستا باوە خانمان لە پیاوانیش لە هەمان کاتا ئێستا با ئەچینە سەرەوەی کە پیاوانیش چۆن تووشی نەزۆکیە بن بەڵام خانمان جگەرە کێشان و قەڵەوی و خواردنەوەی کحول قەڵەوەکە زۆر باوە بەداخەوە ئێستا جگەرە کێشان و خواردنەوەی کحولەکەش هەیە کە ئەمیش زیانێکی زۆر ئەگەیەنێت بە ناڕاستەوخۆیی کاریگەری ئەکاتە سەر هۆرمۆنەکان کە هۆرمۆنەکانیش دووبارە کاریگەری ئەکاتە سەر دروستبوونەوەی هێلکە لە منداڵدانی خانمەکەیا. یەکێک لە هۆکارە زۆر سەرەکیەکان بۆ ئەوەی کە نەزۆکی ڕووبا هۆرمۆنەکانن ئێمە پرۆگرامێکمان کرد لەسەر هۆرمۆنەکان بە تایبەت کە یەکێک لە هۆکارە هەرە هەرە سەرەکەکانی نەزۆکی هۆرمۆنە چونکە هەمووی بە هۆرمۆن ڕێک ئەخرێتەوە هەمووی بە هۆرمۆن چاکەکرێت ئەو پرۆسانە ڕاستە. جا ئەم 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 هۆکارانەش بە بە گشتی بە ناڕاستەوخۆیی ئەچنەوە سەر ئەوەی کە هۆرمۆنەکانی لەشمان تێک بەن ئەمە نەزۆکیمان باس کرد لە خانمانە ئەی نەزۆکی لە پیاوانە وەک ئاماژەمان پێکرد یەکسانن هەردووکیان بە هەمان ڕێژە هەن لە پیاوانە ئەگەڕێتەوە بۆ ئەو هۆکارانەی کە ڕێژەی سپێرمیان کەمە بێتەوە ژمارەی دروستبوونی سپێرمیان لە لەشیانە کەم ئەبێتەوە یاخود گەشەی تەواوەتی نەکردووە یاخود جوڵە جوڵەی سپێرمەکە لە پیاوەکەوە بۆ خانمەکە کەم ئەبێتەوە و چالاکی نامێنێت زۆر هۆکاری تریش هەیە بۆ نمونە داخستنی جۆگەکە یاخود بۆ نمونە هەوکردنی جۆگەکە یاخود بۆ نمونە پێشتر پیاوەکە نەشتەرگەریەکی ئەنجام یاوە هۆکارە بۆ ئەوەی کە ئەم تۆوە نەتوانێت گەشە بکات بە باشی یاخود زۆر جار ترشێتی ژینگەی تۆوەکە ئەم تۆوە ئەکوژێت ناهێڵێ بچێتە هێلکەدانی منداڵەکەەوە زۆر جار ئەمە هەم لە پیاوەکەی هەم لە جۆگەی پیاوەکە ڕوئات هەم لە منداڵدانی خانمەکە شار ڕوئات منداڵدانی خانمەکە لەوانەیە ترشێتەکەی بەرز بێ هۆکارێک بێ بۆ ئەوەی کە سپێرمەکە بکوژێت ڕاستە دەست خۆش ڕاستان ئەجا بۆ ئەوەی کە وەڵامی هەموو پرسیارەکانمان وەرگرینەوە لە پزیشکی پسپۆڕ دوای ئەو وچانە لەگەڵمان ئەبن. ئەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاوتان لەوێ ئەزانم جا گەڕینەوە بۆ لاتان بۆ ئەوەی بە ورد و درشتی باس لە مناڵی بلوری بکەین و تەواوی پرسیارەکانمان ئاراستەی دکتۆر عزەکەمان بکەین جا بۆ ئەم مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر ئامانج ڕەحیم زەنگەنەمان کردووە پسپۆڕی ژنان و منداڵبوون و نەزۆکی و چاندنەوەی بلوری زۆر بەخێر بێی دکتۆر گیان. دکتۆر حەزەکەم لەوە دەست پێ بکەم کێن ئەو کەسانەی کە ئەتوانن یاخود ئەبێت منداڵی بلوری ئەنجام بەن؟ ئێمە توانین بڵێن توانین بیکەین بە چەند بەشێکەوانەیە بەشێکە کە ئەبێ بیکاترەوە مەجالی تیا نییە کە چەند ئەبێ هاوسەرگیری کردووە هاوسەرگیری چۆن کردووە بەشێکیش هەیە کە هێشتا هاوسەرگیری نەکردووە کە یەتە لامان کە کچ بێ یان کوڕەکە بێ بڵێن تۆ ئەبێ یەکسەر کە هاوسەرگیری کرد ئەبێ چاندنی بلوری بکەیت بە زۆری با بینە لایەنی پیاوەکەوە با بڵێین ئەوانەی کە کێشەی سپێرمیان هەیە کە لە سەرەتا بە مناڵی هەردوو هێلکە گونەکە چۆتە سەرێ لە ناو سکیان نەبووە درەنگ دابەزیوە یادانە نەبەزانوە کە دایان بەزەنەوە درەنگ دایان بەزیانوە ئەو وینە گەرم ئەبێ لە سکە فەرقەکە فەرقەکە لەوەی کە لە دەرەوە بێ لە ناو کیسەکەیا بێ ئەبێ بۆ هۆی کە فەوتانی سپێرمەکە هەچەند ئێمە ئەڵێن بۆ پێمان باشە ئێمە دائیمەن بە پیان ئەڵێن چی کچ بێ چی کوڕ تکایە پێش هاوسەرگیری یەک فەحسی هۆرمۆنات کەن یا فەحسێکی خۆتان کەن بەنسبەت کوڕەوە بۆچی نیکە فەحسێکی سپێرم کە زۆر زۆر شتێکی ئاسانە ئەنی ئەنجام بکەی پێ ئەڵێ ئەزانێ خۆی بۆ ئامادە ئەکا ئەگەر هەر شتێک هەبێ پێشتر چەند شتێک هەیە ئێمە توانین نەسیحەتی بکەین لێی چەند شتێک هەیە کە بێ بەهۆی ئەوەی کەمی سپێرمەکان بێ زووترە توانین پێی بڵێین یعنی ئێمە نەخۆشمان هەبووە دوای پێ ساڵ هاوسەرگیری کردو و هەر عیلاج دراوە بە ژنەکە و کوڕەکە نەنێراوە بۆ فاسێ دوای سەرەکەن ئەو سپێرمی سفرە کە ناتوانێ بیبێت مناڵ یەکێکیان لەوانە کە وتمان ئەوانەی کە سفرن ئەوانەی کە هۆرمۆنیان زۆر زۆر کەمە لە کوڕە بینیومانە بەعزێک کەینە ڕیشی و سمێڵ وانەی نییە هەر لە سەرەتاوە ئەوە هۆرمۆنی سەری زۆر کەم ئێڕێژێت یان بە عکسەوە کە هێلکە گونەکەی زۆر زۆر بچووک بێت و لاواز بێت و هۆرمۆنەکەی بە عکسەوە ئەفڕێ ئەو هۆرمۆنی کە لە غودەی نوخامێوە ئەوانە شەرە بێ ئەوانە ئەبێ هەردووکیان بە تەکیدی ئەوەی کە هۆرمۆنەکەی کەمە بار حاڵەت توانێ ڕەم بێ ئەگەر عیلاجێکی زۆری بێنیە دروستی ئەکا ئەنی سفرەکە نامێنێ بەس ئەوەی کە هۆرمۆنەکەی زۆر ئەویان نەختێک زەحمەتە کە چارەسەرکردنی تقریبن با بڵێم نابێت ئەوان هەر پێڵێن نەزۆکی تەواو ئەوانە بچنە بواری ئەو هینەکە نووسە پێ بەسبت ژنی شەوانەیە ئەینەن ئەوانەی هەر هەمان شت هۆرمۆنە هۆرمۆنە زۆر زۆر گرنگە هەیە هۆرمۆنی زۆر زۆر کەمە زۆر زۆر کەمە مجبوری ئێمە هۆرمۆنی بینی ئەوە ئەتوانێت بە بە بلوری بە بە تەبیعی بەیان بە تەلقیح بێ بیبێت بە عکسی شۆگەر هۆرمۆنەکەی زۆر زۆر بێت ئەوانە زیاتر علاجیانێنی احتمال بێخێنە بواری بلوریەوانە بۆ ئەوانەی کە بە هیچ نەوعێک بۆڕەکانیان لە ژنە بۆڕێکی داخراوە بە هیچ نەوعێک ناکرێتەوە کە چەندیش محاولەمان کردووە بیکەینەوانێ نەکرێتەوە بێ بچێتە بواری بلوریەوانێ هەموو کەسێکە توانێت بلوری بکە لە ژنە ئەگەر هێلکەدانی هەبێ و ڕەحمی هەبێ بۆڕی نەبێ مشکلەمان نیە ئێمە بۆ بلوری یعنی علاجی سەرەکی ئەوانەی کە بۆڕیان نیە ئەبێ بلوری بێت. دکتۆر ئایا هیچ نەخۆشێک هێتە بۆ لاتان ئەڵێ بۆ ئەوە بلوری ئەکەم بۆی ڕەگەزی مناڵەکەم خۆم دیاری بکەم ئەوانە زۆرە ئاساییە بۆیان بکرێت؟ بۆ بۆ ناکرێ هەموو کەسێ خۆی ئەتوانێ بیکات حەزی لە چ ڕەگەزێک بێت توانێ داینە باشە و هەیە مەسەن کچی زۆرە هەیە کوڕی زۆرە بە عەکسەوانە مەترسی دروست ناکا وە چی شتی تر ئەتوانین دیاری بکەیت لە کاتی بلوریا جگە لە ڕەگەز؟ نا هەیە مەسەلەن مناڵی سەقەتیان هەیە خزمێکی خزمێکی زۆر نزیکن بەڵێ. باشە. چەند مناڵێکی لەبار چوە پێشتر ئەو مناڵانەی کە لەباری چی فاسی بۆکەین جیناتی تەواو نییە ئەوە زۆر گرنگە بۆمان کە لەگەڵ ڕەگەزەکە جیناتەکەش دەرەکەین یانی پرۆسەیەکی دوور و درێژە تەبعەن و نرخەکەشی بۆ خەڵکەکە زیاترە ڕاستە. گرانە بەس شتێکی باشترە بۆنی کە تەمەنیان سەروو چلە ئەوانە زیاتر ئێمە حەزەکەین بۆیان بکەین بۆ زۆر نەخۆشمان کردووە هیچ مناڵێکی ساغی تیا دەرنەچۆمی سەقەت بووە هیچیشمان بۆ نەگەڕانەتەوە ینی ئەو شتانە هەیە ڕاستە بۆ ئەوانەی کە مناڵیان سەقەتەوانە کە زۆر خزمن زۆر ئەو شتانەی کە ئێمە خۆمان سلێکتەکەن خۆمان ئەزانین بۆ کێ بکەین و بۆ کێ نەکەین بەس مەرجنە یەکێکی گەنج یەت ئەڵێ پێ ساڵ هاوسەرگیریم کردووە بەبێ هیچ هۆیەک ماڵمان نەبێ حەزەکەم بچینە بواری بلوریەوانێ مەرج نیە ئەوانە کە هەردووکیان گەنجن مێکسە بچم جیناتیشیان بۆ بکەم نا جیناتیان بۆ ناکرێ گەر مەسن چەند جارێ بلوری کە نەجاحەت نەهێنێ ڕێن بێ دوای بیرکەین و جیناتیان بۆ بکەین. باشە دکتۆر لە سەرەتاوە باسمان کرد ڕێژەی سەرکەوتنی ئەم نەشتەرگەریە لە 20 بۆ چلایە ئەم لە سا شەستی کە ئەمێنێتەوە بۆ نمونە لە باریانە چێ یاخود مناڵەکە لە دایکە بێ و بە جۆرە کێشەیەکی زگماکیەوە لە دایکە بێت؟ کەمەڵی سەتا بیستە بۆ تەمەنێک هەموو جارێ هەموو جار وتوانە تکایە تەمەن بەس کەسیش گوێمە لێ ناگرێ بۆ تەمەن ینی ئەبینی هەموو دنیا ئەک ده ساڵ پ ساڵیەت و ئەڕوا و عیلاجەکە و هێلکی پێنامێنێ کە گەشتە چلەکان ئەجایە بۆ بلوری ڕاست نسبەتی نەجاحی زۆر زۆر کەمە بێتوانێ ئێمە کەڕین سەتا ئەوەنە سەتا 20 بۆ تەمەنێکە سەتا چل بۆ تەمەنێکە سەتا شەست بۆ تەمەنێکی ترە ڕاست من ناتوانم یانی ئەگەر یەکێک هاوسەری بێتە لام تەمەنی 16 ساڵیش بێ کە هێلکەکەی تەواوتر باشترین هێلکەی لەو تەمەنە. خۆی باشترین تەمەنەوە لە 15 تر تا 35 کە تەمەنەکەی زۆر زۆر باشە لە هەژدە بە تایبەتی ئەو هێلکانە هێلکی تەواوە ئینجا ناتوانین سە تا سەد بین یعنی سە تا سەد چییە من بلوری بۆ ئەەکەم مناڵێکی تەندروستی باشی دەرەجەیەکی بۆ ئەگەڕێنمەوە بۆ ڕەحمێک کە من خۆم ئادە ئامادەم کردو حازرە ئەیخەمە ناو ڕەحمی دوای پ ڕۆژ دەرناچێ حملەکە ئەوەی کە ئێمە نازانین تا ئیسا علم تا ئیسا علم سە تا شەستی با بڵێن چل بۆ شەستی نەزانرەوە ئەنۆن بۆچی نابێت کە هەموو شتێکیشی بۆ کرێ ڕەنبێ لای ئێمە ئیسە لە کوردستان ئەو شتانە هەمووی ئەکەن بەس لە دەرەوە کە پێش ئێمەش کە ئەیان کرد ئەنی خۆشیان بۆ هەموو علمەش کە هەیان بێ هێشتا نازانن بۆ مناڵی دوو هاوسەری تەندروست عیبیان نییە ئەتمال پێشتر مناڵیشیان بووە کە بۆی گەڕین تەوە نابێ. دەست خۆش دکتۆر. بەسەر تەمەن زۆر گرنگە. ڕاستە. یانی من ئەوە توانم بڵێم ئەوانەی کە من خۆم کە کردووە من چەند ساڵە نزیکە حەڤە ساڵە بلووریەکەم نەجاحەتی ئەوانەی کە تەمەنیان گەنجە زۆر زیاتر لەوانەی کە گەورەترن. دکتۆر یەکەمین کەیس کە لە کوردستان کراوە لای تۆ بووە ئایا تۆ ئاگادار بوویت ئەگەر باسێکی ئەومان بۆ بکەیت؟ بەڵێ کرمان ئێمە کە دەسم پێکرد لە یانزەیە لە یانزە کە دەسم پێکرد یەکەم جار لە یانزە هاوسەر عیلە بوو لەوانە حوتیان هەر مناڵیان بوو ینی هەر بوو سە مناڵەکانیان گەورن لە متەوەستەن و لە ساگەشتە سانەوی و هەش بوو لەوانە نەیبوو هەر بۆشمان کرد تەمەنیشیان باش بوو و هەبوو بوو ینی پرۆسەکە بوو لە فەحسا دەرچوو مایەوە چەند هەفتەیەک لە سکیا شەش هەفتەیەک و هەر لە سکیا ینی لەبار چوو بە بڵێن و مرد لە سکیا بەس ئێمە کاڵین نەجاح بلوری ئەبێ لە فەحسی حەملا دەرچێ ئێمە دوای پ ڕۆژ کە مناڵەکەی بۆ دائەنێمەوە بەڵێم دوای پ ڕۆژ ئەو عیلاجانە وەرگرە بۆ هەر ئامادەکردنی ناو ڕەحمە و دوای پ ڕۆژ فەحسەکە بکەرەوە فەحسکە لە فەحسەکە دەرچوو حەملە تەواوتر لەگەڵی ئەڕۆین هەتا بێ بە سێ مانگی تر هیچ علاجێکی نامێنێ و وەکو ینی ژنێکی کە خۆی بە سروشتی سکی بووە خۆی فەرقی بلوری و سروشتی هیچ نییە بەس ئەو سێ ڕۆژەیە کە لە مختبر ئەپیچێنرێ یانی لای ئێمە زۆر زۆر بەهێنی وەری ئەگرن بەس هەر ئەوە فەرقەکەیەتی یعنی ئێمە ڕێگای بۆ دروستەکەین ئێمە یارمەتی دەرین نەگینە خۆ بلوری هەر ئەو تۆیە و هەر ئەو سپێ هەر تۆی پیاو و هەر هێلکەی ژنەکەیە ڕاستە. بەس ئێمە ناگات بە یەک ئێمە وەکو پردێکە بین بۆی ڕاستە. پێڵێن ینی طرق مساعدە بە عەرەبی کە ئێمە یاریدەدەر ئەبین بۆ ئەو کەسە وەکو بەڵێ. پردێکە بین بۆیە ئەو هێلکەی و ئەو تۆی بگەینین بە یەک بیکەین بە مناڵ مناڵەکەی بۆ بگەڕێنینەوە تەمەنی مناڵەکەش لای ئێمە سێ بۆ پێنج ڕۆژە باشترین تەمەنیش بۆ گەڕانەوەی مناڵ لە پێنج ڕۆژەکە ئێمە زۆر بێگەڕینەوە و باشترین نەجاحەتیش لە فریزایەت ینی با جارێ ئێمە بۆی ئەەکەین مەرجنیە بۆی بگەڕێنینەوە یا هەیەی زۆر بۆی فریزەکەین باشترین نیزام لە هەموو دنیای سە زۆر لەسەر فریز ئەڕۆن بە تایبەتی لە سنتەرەکەی منەکە باشترین نەجاحەتم زۆر لە فریزە هەیە کە ئەتوانم مناڵەکە فریزە بۆی بگەڕێنمەوانێ یا یەکێک کە کردی جارێک و سەری نەگرت ئەگەر هەی بێت لە لای ئێمە فریزی هەبێ بۆی بگەڕێنینەوە هەم تێچوونی زۆر کەمە هەم نەخۆ دایکەکەش ئەو هەموو عیلاجە وەرناگرێ. دەست خۆش دکتۆر ئەی بەو ڕادەیە پێشکەوتوو بووە مناڵ بلوری کە بەرمونە دایک و باوکەکە نەخۆشیەکی دیاریکراویان هەبێ وا بکەی کە لە مناڵەکەیا دەرنەکەوێ؟ زۆر تەلەسیمیا جیا ئەکەینەوە من چەند عایلەم هەیە مناڵیان کوێرن و چەنم هەیە کەڕ و لاڵن و چەند هەیە زۆر نەخۆشی ئێستا باسی ئۆتیزمەکەم ئۆتیزم شتێکی دوایی دروست بوو ینی بازە شتێک ئێمە ناتوانین لە نییە لە بلورە لە هەموو کوڕی ئەرزیان نییە من ئۆتیزم جیاکەمەوە بازە شتێکی خۆی ڕوئەیە ینی لە لەناو سکی دایکە تەفڕی پێڵێن ئەپەڕێ باشە لە سوتفە شتێک ڕوئەیە کە خۆی لە جیناتان نییە تەفڕی وراتی پێڵێن یا لە عائیلەیەکایە ئەبینی خۆیان خزمیش نین ئەبینی مناڵێکی نەخۆشێکی بووە بەس ئێمە هەر لەو حاڵەتەشە دایکەکە و باوکەکە فاسێکی تایبەتیان بۆ ئەنێرین ئەو مناڵەش کە ئەگەر بووبێ لە دایک هەر فاسی بۆ ئەنێرین ئەگەر مردبێتیش یعنی یا بمرێ لە سکی دایکیا بمرێ خانەی لێ وەرگیرێ بنێرێ زۆر زۆر باشە ئەو وەختە ئێمە ئەو جیناتە کۆ ئەکەینەوە بزانین ئەتوانین لە بلوری چی لێ ئەکەین ئێمە کەیکەین بە مناڵ هەشت خانەیە لە سێهەم ڕۆژە خانەیەکی لێ وەرەگرین ئەینێرین بۆ ئەو جۆرە نەخۆشیە جا بۆمان دیاری ئەکەن ئەڵێن ئەو جۆر ئەم مناڵەیان مەسەن ئێمە دە خانە ئەنێرین هی دە مناڵ کۆرپەرەکە لای ئێمەیە باشە خانەکان پێم بڵێ مناڵی ڕقم ئەوەنە نەخۆشە ئەو مناڵیان ساغە ئەویان نەخۆشە ئێمە نەخۆشەکان هەموو لا ئەین. ساخەکەی بۆ ئەگەڕێنەوە ئینجا کە بۆشی ئەگەڕنەوە ئینجا نسبەتی نەجاحی ئەو سە تا چلە بۆ شەستەکەینە ینی بە باشترین مناڵیش بگەڕێنەوە بۆ باشترین دایک و باوک ینی کێخن ناو ڕەحمی دایکە دایکە گەنجە بەسەر ناتوانین بڵێن سە تا سەتە ئەوش مشکلەمان هەیە ئێمە زۆر لەگەڵ خەڵکە لەگەڵ نەخۆشانی کە لای خۆمانە ئەنی ئەم شتە ئێمە من ڕێنمانیە پێ ئەڵین قسە لەگەڵ هەردووکیانە ئەەکەین دوایی ئەشیان نەینێ بە بیخوێننەوە واژۆشی بکەن کە ئەوان ڕازین کە ئەبێنی ئەی بۆ نەجاحەتی نەهێنا ئێمە ینی ئەمە کە ئێمە ناتوانین ئەو سوالێکە کە ناتوانین جوابی بینەوە بەسە بۆ جارێک ترم بێ بازش تێ بدۆزینەوە بۆ جارێک تر بتوانین عیلاجی بکەین. باشە دکتۆرە ئاماژە و بە خاڵێکی جوانیا لە پێشوترا وتت جیاوازی سروشتی و بلوری زۆر جار لە ئێسەیە دایک و باوکەکانمان لەوە ئەترسن ئەڵێن ئەگەر مناڵێکمان بە بلوری ببێ مناڵەکە لە داهاتووە کێشەیەکی کرۆمۆسۆمی یاخود با بڵێین جۆرێک لە نەخۆشەکانی داون سندرەمی تووشە بێت زۆرێک نەخۆشی کە هەیە ئەڵێن تووشی ئەمانە بێ یان ئەڵێن تووشی ئۆتزمە بێ یاخود تووشی کەمی چالاکی و بەدخۆراکی و کەم خوێنی و باشترین مناڵ مناڵی بلوری دەرکەوت بەڵێ. تەنانەت هەتاکو ئەوەی کە باس کرا کە لە حەفتا و هەشتا عەینە شت ئەو مناڵی بوو مناڵەکەشی سەیر کرا ئینجا دوای ئەو هەمووە ئینجا جایزەی نۆبڵی وەرگرت ڕاست دوای ئەوە دوای چەند ساڵ بۆیە بزانن نەوەکانی ئەوان چۆنە بێ ئینجا جایزەی نۆبڵی وەرگرت کە هیچ کاریگەری لەسەر مناڵەکە خۆی نییە من وەکو ئەڵێن عەینەن تۆیە و عەین ئێمە هیچ هیچ شتێکی زیاتر ناکرێ ئەوەنە ئێمە تۆکە خێن ناو هێلکەکە چاوەڕێکی بێ بە مناڵ و نەکە بە عەکسەوە بە باشترین شت دەرەکەوێت داون سندرۆم و ئەو شتانە ئێمە ئەتوانین دیاری کەین بەس یەکێک کە خۆی حامیلە ئەبێت و ئاوڕایەت و دوای سێ چوار مانگ یا ئەبێ مناڵەکە دایک داون سندرۆمە یعنی ئۆتیزم ناڵێم عیلاقەی نییە ئۆتیزم عەکسەوە ئێستا بەهۆی ئەم مۆبایل و ئایپاد و ئەو شتانە زیاتر مێشکی مناڵەکان هین بووە ڕاستە ئەو وەکو پێڵ بابەتی ئۆتیزمی تازەیە ئەرۆڵا ڕاستە دکتۆر باسی ئەوەت کرد وتت کە هیچ فەرقێکی نیە فەرقەکەی تەنها ئەو سێ ڕۆژەیە ئنجا ئەمەوێ ڕێکارەکانی دانانی مناڵی بلوریمان پێ بڵێی پێش ئەوە ئنجا ئەگەر ئاسایی بێ باسی تێچوەکەشمان بۆ بکەی کە بۆچی خەڵک قبوڵی ناکا کە سەرکەوتوو نابێ. تێچوو شتەکە نا شتەکە دەرمانەکەی زۆر زۆر گرانە باشە یانی تۆ من دەرزییەک کە خۆم تاوان هەمووشی ستیکەر و هەمووشی کوالیتی کۆنتترۆلی کوردستان ناتوانانی بۆت نییە تۆ نزیایکی نەکەمیکی تەواو باسەوە کە زیاشی کەمیشی بکەین ئەڵێ نە بۆت نییە کەمیکەی تۆ بێ ئەو ستاندەرتە هینکەی ینی دەرزیە یەک دەرزی کە ئەیکڕێ بە 300 400 هزارە یعنی تۆ بزان چەند دەرزی ئەوێ لەوانە دەرزیەکان تایبەتە هەمووی لە دەرەوەیەت هەمووی لە ڕێی هەر لە عالەمیان زۆر تەنها بۆ گرانە. خانمانەیە کەم بە مناڵی بلوری ئەیان بێ ئەو دەرزیانە. نا بۆ هەموو کەسێک بۆ توانی ئەوانی بۆ تریش. تەلقیح و شتیش ئەتوانی ڕۆژان بەس مناڵی بلوری زیاتر دەرزی بەکارە هێنین بۆی بەڵێ. باشە. بۆیە زیاتر هێلکەمان دەست کەوێت و پرۆسەکەی بۆ هین بکەین بەس خەڵکەکەی ئێمە هین ناکە ئێستا لە لە گۆڕینی پارە و لە بەرزی و نزمی دۆلار و وانە هەمووی کێشە دروستەکە هەم بۆ نەخۆش هەم بۆ ئێمەش کە ئەو دەرمان هەمووی بە دۆلارە کڕێ ئێمە ڕاستە ئەوانە ئەو بەرز و نزمی هەیە و لای ئێمە زۆر زۆر کەمی کەمی تێچە لە چاو شوێنان یان لە هەموو شوێنێک 15 20 هزار 30 هزار تێ ئەچێک زۆرە لە ئێمە بە هەمووی ڕگەزیشی بۆ جیاکردەوە ناکاتە 5هزار دلار ڕاست ینی بۆ هەموو پرۆسی کە ئەکرێ بۆی ینی ئێمە علاجی زۆرە درێ چواردە پ ڕۆژ دوایی هێکەکەی دەرهێنرێ بە بەنجێکی کەمە دوایی برێتە مختبەر ئەپیتێنرێ دوای ئەوە مناڵەکەی بۆ دیاری ئەکرێ دوای ڕەگەزی بۆ جیاکرێتەوە ئەمانە هەموو مەراحلی پارەیە ئەنی ئەو دەرمانانی کە لە مختبەریش بەکاریەت دەرمانێکی زۆر حەساسە یعنی بەشی 20 ڕۆژە یعنی تۆ من ئەگەر نەخۆشێکی پێ بکەم یان 20 نەخۆشی پێ بکەم تەواو دوای 20 ڕۆژەکە بێ فڕێ بم چونکە دەرمان وەکو خواردنە یانی تۆ ناتوانی 20 ڕۆژ سەر لە سەلاجە خواردنەکەت دانێیت و دوای 20 ڕۆژ بیخۆی لەبەرە ئەویش مادەیەکە کە زوو هی نەبێ لەبەر ئێمە هەر بەوە ئەکەین بیکڕین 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 بۆیە هەر ئامادە بێ بۆ نەخۆشەکە یان ئەگەر نەخۆشیشمان نەبێک بیکەمەوە ئەبێ فڕێ بەم دوایی دەست یانی بەعزێکی عومری هەیە 20 ڕۆژ بەعزێک چلە بەعزێک سێ مانگە خایەنێ ئاوا هەیە. باش دکتۆر ئاماژەمان بەوەیە کە مناڵی بلوری باشترە لە مناڵی سروشتی بەپی ئەم دەستەواژەیە ئەتوانین بڵین مناڵی توانین بڵین باشتر چییە مناڵی بلوری و مناڵی سروشتی لەو دایک و باوکە ئەبن یعنی کە باوک و دایکە خۆیان جیناتیان خراپی و شتێکیان هەبێ بەوە نییە کە ئێمە خراپیکەین چ ئێمە بەس نزیکردنەوە کەوتۆ سەر دایک و باوکەکە خۆ دایک و باوکەیە تۆ خۆت خۆشماڵی بە کوردی گیا هەر لەسەر بنجی خۆی ڕاستە. ڕاستە تۆ لەو لەو ژن و پیاوەن زیاتر نییە. یعنی ئەگەر کێشەیەکە بەوە نیە کە من تۆکەمان هێنا خستمە ناو هێلکەکەی یان تووشی سەقەتیەکێکی نا بەعکس دەست خۆش کاتە هێشتا بەعکس شتی باشترمان بۆ دەرەکەوێت. کاتە تەندروستی مناڵەکە پەیوەندی بە دایک و باوکەکەشەوە هەیە. دەست خۆش دکتۆر لە ئێستا زۆر دایک و باوک هەیە داوای مناڵی دوانە و سیانە ئەکەن ئەکرێ بە مناڵی بلوری مناڵ و مناڵی دوانە و سیانیان بۆ زۆری ئێمەیان نازم ینی بوونی دوانە و سیانە بۆ خانمێک زانین چەند زەحمەتە خۆ تەنانەت یەکێک لە سکیا بێ پرۆسەیەکی نۆ مانگ زۆر زەحمەتە ڕاست دووش بێت سێ هەر زۆر زەحمەتە ینی سێ هەر تووشن نەبێ باشە ئەم تۆ مناڵەکە پێش وەختە بێرە دایک دوای دایکێک بە سیانە هەڵگرێ زۆر زۆر زەحمەتە یعنی ئەوانەی ئێمە نایکەین ئێمە مەسەن کە مناڵە گەڕێنمەوە ئەو پەڕی محاولا کەم دووە چەند من سیانم زۆریشە یان سیانم گەڕان سەد فارسێکی بوو بەس من ئەگە دەرەجەی مناڵەکان زۆر دەرەجە یەک نەبێ ئەتوانم سیان بگەڕێنمەوە یان خانمێک تەمەنی گەورە گەورە بێ ئەتوانم سیانی بۆ بگەڕێنمەوە بەس بۆ یەکێکی 18 ساڵ و 20 ساڵ بۆم نییە سیان بگەڕێنمەوە چه هەرسێکی ببێ هیلاکیە بۆی بەس کە داوای دوانە ئەکەن زۆر زۆر بە سروشتیش داوا ئەکەن و بەدەست کەسمان نییە من احتمال خۆم دوو مناڵی بە بلوری بۆ بگەڕێنمەوە بەس ناتۆم زەمانی کەم هەردوو مناڵەکە ئەڕوێت ڕاست ڕاستە ئەیخەمە ناو ڕەحمی یانی ئەمە ڕەحمە من لە دامەنەوە مناڵەکانە فڕ ئێمە ناوی باشە مناڵەکە تەمەنی پێنج ڕۆژە ئیتر دوای یەک ڕۆژ ئەو مناڵە ئەتەقێ ئەبێ بەئەڵکێ بە دایکیا ئەگەر ئەو مناڵە لە ژوورەوە خولایەوە و هیچی نەکرد ئەڕوا تەواو ئەتوێتەوە لە شوێنی ڕاست خۆی یعنی شتێک نییە باجاڵە کوا من مناڵەکەم نەدی ئەخ مناڵەکە بە میکرۆسکۆپ دیارە یعنی مناڵەکە خۆ نۆ مانگ نییە من بێنم بیخەمە ناو سکی دایکی ڕاستە یعنی تەمەنی سێ ڕۆژە کە بە بەس بە میکرۆسکۆپ ئەبینرێ ئێمە تاوان لە سەنتەری خۆشمان هەمویان ڕسمی مناڵەکانیان بۆ ئەینیە ئەوەی کە ئەڵم ئەوەیە بۆ دائەنێمەوە یعنی بۆی بزانە quality مناڵەکەی لە باشوین تاوان بۆی خۆشمان ئێمە quality خراپ پێی ئەڵێن ئەڵێن ماڵەکەت ئەوەیان ئەو مناڵە دەرەجەی ئەوەیە من دوانی دەرەجەیەکم بۆ دانا یەکێکی دەرەجە دوو یا مناڵەکان دەرەجە سێن احتمالی نەجاحەتە سەتا دەیە ئەوانیان پێ ئەڵێن یان خەڵکەکە خۆی ئەبێ باش بزانێ ئەوە لەسەر ئێمە زۆر ئەکەوێ چکە نەجاحەتی ئەو نەخۆشە هی منە هی ئێمەیە وانە ینی ئێمە لەو زیاتر پێمان خۆشە دائما لە بلوریە ئێمە لە مؤتەمەرات ئەڵێ لەگەڵ نیوەیانە خۆشیمان هەیە لەگەڵ نیوەشیانە گریانمان هەیە زۆر ناخۆشە بۆ ئێمەش خانمێک بەو هەموو هیوایەوە هاتووە و دوایش یەتەوە بینی نەجاحەتی نەهێناوە زۆر زۆر بۆ ئێمە ناخۆشە ڕاست ئەو تەکلیفەکەی پارەیە بەس ناوەکەشی ئێمەیە من حەزەکەم ئەوەی بێتە لای من نەجاحەت بێنێ بەس هەموو کەسێکش نەجاحەت نایە چونکە مشتەکە لە هەموو دنیای وایە هەتا خانمێکیش بۆچی بە سروشتی خانمێک مەسەن کچێک لە دوانزە ساڵیە کە هێلکەکانی گەورە ئەبن و بۆی ئەکرێ و خوا بۆی داناوە یعنی 400 بۆ 500 هێلکەی هەیە بەس هیچ ژنێک لە دنیا 400 مناڵی نابێ ینی مەرجنی هێلکە هەمووی بێ بە مناڵ تەنانەت بە سروشتی بێگومان ژن هەیە بەس دوو مناڵی بێ ژن هەیە هەر نایبێ ژنێک هەیە دەی ئەبێ هەیە پانزەی ئەبێ هەیە چەنی لەبارە چیە بەس هیچ خانمێ نەگەشتۆتە ئەوەی سە مناڵی ببێت ڕاستە لەبەرەوە مەرج نیە بە سروشتی خۆشت سە بە سروشتی ئەزانی نسبەتی نەجاحی سروشتی چەنە ناگاتە 125 بە سروشتیش کەم خەڵکە هەمووی مناڵیشی بێ هێشتا بلوری و ئەوانە نەجاحەتی نەختێک بەرزتریشە ڕاستشتەکە پرۆسەکە ئەکرێ و دائەنرێتەوانێ ڕاستە لەبەرەوە زۆر گرنگە ئەوەی من ئەوەی کە حەزەکەم بە خانمان بڵێن تکایە تەمەنتان تکایە زۆر جار بە دکتۆرەکانیش کە هەموو هاوڕێی خۆمن ئەڵێم تکایە کە نەخۆشێکە بینی زۆر یەت و ئەڕوا زوو بینێرن یعنی مێڵم بگاتە سەر 35 ساڵ کە تۆ ئەبینی پێ ساڵە هیوا هەیە یعنی ڕۆژی وایە بۆ لام 25 ساڵە ئەگەڕێ 25 ساڵ چیما لە هێلکە ڕاستی چی بۆ دانێم هێلکەش بەرێکە یعنی وەکو دارێکە بەری دار لە گەنجێتیە باشە کە پیر بوو بەرەکەشی پیرە بێت ناو ڕەحم پۆشاکی ڕەحمی خراپە بێ لەبەر بە باشی بەوە بێ بە مناڵێکی تەندروست و باش لەبەر تکام وایە دائیمە دائیمە ئاگاتان لە تەمەنتان بێ. دەست دەست خۆش خۆش دکتۆر. گیان زۆر زۆر خۆشحاڵ بووین هیوادارین دایک و باوکانیش تێگەشتبن لەوەی کە پێویستە لە سەرەتای زەواجەکانیانەوە بتوانن کۆمەڵێ پشکنینی تایبەت هەیە بۆیان بکرێت بۆ ئەوەی ئەگەر کێشەیەک لە هەر کامێکیانا هەبێت باشترە زووتر دەستنیشان ئێمە بە کرێت. هیچ کەسێک ناڵێین مەیسەر هەر هات و بڵێن بڕۆ بلوری کە دەست ئەگەر خۆش. نەزانین سەتا سەتەوە بلوری ئەبێ ڕاستە. دوای ئێمە هەموو خانمێک دوای سێ ساڵ ئەوەی تەکەیسی هێلکەدانی هەیە و کە زۆر زەحمەتە عیلاجی ئەکەین بەس یەکێک لەوانەی کە تەکەیسی هێلکەدان باشترە بۆ مناڵ بوون دوای ئەو هەموو عیلاجە بە ساڵ وەریگرێ بلوریە باشترە دەست خۆش. لەبەر ئەوانە ئەوە زۆر زۆر گرنگە و هیواداریشم هەموویان بێن بە دەست ساحێب خۆش دەست خۆش دەست خۆش گیان زۆر دکتۆر. خۆشحاڵ بووین دکتۆر ئامانج ڕەحیم زەنگەنە پسپۆڕی ژنان و منداڵبوون و نەزۆکی و چاندنەوەی بلوری. زۆر زۆر خۆشحاڵ بووین ئەزیزان هیوادارین تەواوی پرسیارەکانتان جوابەکەیتان وەرگرتبێ وەڵامێکی باشتان وەرگرتبێ پرۆگرامی ئەمڕۆمان کۆتایی هات هیوادارین هەر تەندروست باش بن و خواتان لەگەڵ بێت. هەر تەندروست بن خواتان لەگەڵ.